ماڵم لە پێنجوێنە، ماڵێکیشم لێرەیە. جا من هاتمە خەسەخانی میرابانی لای دکتۆر دلێری، عەمەلیاتی زراوی بۆ کردم. لە خوا بەجیا بێ زۆر زۆر ناجیا بوو. هەتا بڵێ خەسەخانەیەکی باشە، خەسەخانەیەکی یانی خزمەتگوزارە، خەسەخانەیەکی دکتۆرەکانی باشن. لە خوا بەجیا بێ خصوصا دکتۆر دلێر ڕێزی تایبەتی هەیە بۆمان. زۆر زۆر سپاسی یەکەم، چونکە زۆر نەجاعەتم هێناوە. الحەمدوللە زۆر زۆر باشم، لە خوای بەجیا بێ. ئەمەش دڵمان بۆی خۆشە کە هەمووتان بتوانین خزمەتی هەموو بکەین بەبێ جیاوازی. مێرەبانی هی پێنجوێنیانە، هی سلێمانیانە، هی گەرمیانە، هی جۆشیانە، هی کەرکووکیانە، هی هەمووانە بێ هەمووانە. والله ممنونی دکتۆر، بەڕاستی زۆر یانی ڕێزی تایبەتت پێ. زۆر زۆر بەخێر بێ. زۆر زۆر تایبەت، یانی ڕێزێکی تایبەتت پێ خەڵک سەر سەر و سەر چاوم. لە خزمەت یانی ئەو خزمەتانی کە تۆی پێ مەسەلە ئەوەی کە فەقیرە پارێکی کەمی لێ سەر پارەیە نێت، ئەو کەی پارێکی لێ ئەمە لە خزمەتدایە. ئەو وەختە مەسەلە خەمخۆری، یانی کەم کەس بدی بێت مەسەلە وەکو بەڕێزت خەمخۆر بێت و ئەوە مەسەلە خزمەت. بەرەکەت مهمە، بەرەکەت. لە خوا بەزیاد بێت، تۆ بەرەکەتی لە خوا بەزیاد بێت. خوای گەورە عەقڵت خێر لە خوا بکات. بەزیاد بێت. یا ربی خوا تەمەن درێژت کە ئینشەڵڵا خوا بۆمان بێڵێت ئینشەڵڵا. دڵمان خۆشە بۆ دوعا. زۆر سپاست دەکەم، سەلام عەلەیکم. زۆر زۆر بەخێر بێت. مەمنونی. زۆر زۆر بەخێر بێت. زۆر زۆر بەخێر بێت. زۆر بەخێر بێت. سەرچاوم، سەرچاوم. زۆر بەخێر بێت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.